دەمرم. گیانە ئەو ڕۆژە کە لێم ون دەبێت چاوت دەمرم. ڕێم نەدەی بیخەمە نێو شیعرەوە ناوت دەمرم. من بە هیوای شنەیەک بۆنی بەهارت زیندوم، پێم نەگا بۆنی گەڵای سەوزی سڵاوت دەمرم. تاویاوم دەپەڕێ تاوێ لە سێبەرتابم، خۆ دەنا پیر و شەکەت لێرە لە تاوت دەمرم. شەختەیە و بەستەڵەکە ئێستا لە وەرزی ژینم، لێم نەدا تاوێک ڕێی تیشکی هەتاوت دەمرم. وشکە ساڵی تەمەنە ڕێژنە نەمگاتێ، سیس و ژاکاوی خەمی دوورە دەراوت دەمرم. وەکو بیستومە دڵت لەو وتەیەم ئێشاوە، کچێ لەبەر هەست و دڵی پاک و شکاوت دەمرم.